دڵنیاییەوە لەوانەیە کە پلانی ڕاهێنەری یانەی فلسبرگ ئەوە بێکە با بڵێن شور لەلایەن ماسیلۆ یاری پێ بکە. ماسیلۆش دەبین کە ئەوانەی ئیجابیاتی کاوی کە لە پلانی هێرشبردن هەیەتی لەوانێت زیاتر با بڵین لە هێلی هێرشبردندا باش دیارەکەوەت لەوەێت زۆربەی بەگارەکە ئامیش ئەوم لە بیر دەکە کاتێک کەموەرینەوە کە ڕاهێنەر یانە ڕامەدی بکە لە بەرگ لاری کلاسیکوی یاریان کردایە دەهات کۆنتراوی دەخستە شوێنی ماسیلۆ بۆی کە زیاتر بەگری کاتوەکەوەی کە ئەگە پێویستی بەگریکردن بواە. ئەگەر پێویستیشی بە هێرشبردن بواە ماسیواتە مەبەستی لەوەی ڕۆژنامە نووسەکە لەوەیەکە کە ماسیلۆ لەوانە نقطەی زۆحفی ئەوە بێت کە شور لە لایەوە یاریکە، بەڵام نە ئەوما بیر نەچێت ماسیلۆ یاریزانەکە کە دەتوانێت لە هەموو کاتێکداکە بە شێوەیەکی ئازبەس دیارەکانی ڕامەدیدا بینیمان ئاسی بەسێشش بەڵکو بە پێچەوانەوە ئەوەی کە بینیمان یاری پێش و دانیلۆ یەکێ بوو لە هۆکارە یەکێ بوو لەو هۆکارانەی کە ڕامەدی دیارەکەی دۆران ئاسێکی زۆر زۆر خراپی پێشکەش کرد بە پێچەوانەوە ماسیلۆ لە هەر جارێکدا بینیمانمان ئەگەر ئاسێکی زۆر زۆر باشیشی پێشکەش نەکردبێت لە ئاسێکی زۆر خراپدا نەبوو. بڵێ خۆشەویستان لەبێ پێکاتی سەرشیانی ڕامەدیتان بۆ بکەنەوە لە گۆڵپارێز ناڤاز و لە هێڵی بەرگی کارپاخاڵ پی پی ڕامۆز ماسیلۆ لە هێڵی ناوانتەرێکە لە لۆکا مۆدریچ کاسمیرۆ لاگاڵ تۆنی کروس بنزیما ڕۆنالدۆ گارزوێل لە هێڵی پێشەوە زێدان زۆر پشت بە کاسمیرۆ بەستێ مامۆسا سەی تۆ لەسەر میاریزانە ئەوەی کە بینیمان لە دوای یاری کلاسیکۆ وترا کاسمیرۆ جگرۆی ماکەلیلیە واتە ئەم یاریزانە با بڵێین ئاستێکی زۆر زۆر بەرزی پێشەش کرد و یەکێکە لەوانەی کایانی ڕامەدید ئیشی لەسەر بکات کە بواکو بتوانێت تا ئێستەکە نەیتوانوێت لە دوای با بڵێین کە ڕۆشتنی ئەلۆنسۆ بەڕاستی کەم نەبووە لە یانی ڕامەدیدا کامە بتوانرێت ئەم یاریزانە بۆ ساڵانی داهاتوو کە ئاستێکی وابەس پێشەش بکات تا ڕادێکی زۆر بتوانێت با بڵێین ئرتیکاس بۆ یانەی ڕامەدی پڕ بکاتەوە. بەدڵنیاییەوە کاسمیرۆ یەکێکە لەو یاریزانانی کە لە چەند یارێکی ئەم وەرزەی ڕامەدیدا ئاسێکی بەرزی پێشکەش کردووە بەدڵنیاییەوە لە پلانی ڕاهێنەردایە و یەکێکە لەو یاریزانانیش کە بەدڵنیاییەوە زیدامەتمانی پێتی بتوانێت ئاسێکی بەرزی پێشکەش بکات و تاوەکو بتوانێت لە کەمترین تۆپ لە با بڵێین لە ناوەڕاستی یاریگای یانی ڕامەدیدەوە تێپ بێت. هیچ گۆڕانکارێک لە پێکاتەکەی زێدانە بەدیەکەیت کە پێکاتە بەڵێ وەکو ئەگە باسی یاریزان بکەین تەنها دانیلۆ لابرا و کارڤەخاڵ یاری پێکراوە دۆ بۆە یاری پێشوش ئەوەی کە چەندجارێک من تا کۆتایی چەندجارێک گوێم لە بێژەری یارەکەش دەبۆ دوبای دەکردووە با بڵێین کاتی دانیشتێتی بەڵام زیدان هەر یاری پێکرد و سوور بوو لەسەرەوەی کاوی یاریزانە یاری بکات ئەمە بەڵام ئاسێکی زۆر زۆر خراپی پێشش بەڵام لە هەمان کاتداکە یانی ڕامەدی بەدڵنیاییەوەکە لە ناو یاریگای سانتیاگۆ بەرنابێوە یاری دەکات باشترین پلانێکە بۆ ڕاهێنەر یاریکردن بە سێ واتە زیدانی دەبین کە لەمشۆدا بەتەواتی بی لە پلانی هێرشبردن کردوتەوەڵێمامسا باست لە پلانەکانی ڕیاڵ مەدرید کرد پێویستە چی بکە لەم شەوە تاوکو بتوانێت بردنەوە تۆمارکە بەڕێزە بەچە خۆناغەشیت کردەوە ئەی چی لە بەردەم وەفزبۆرگ ئەگە باز لە فۆفزبۆر کەین ئەو پێویستە چی بکات لەم شەو لە بێرنابیوە با بڵێمانکو بتوانێت بەرگیدەوە لەو ئەنجام بکە خود چۆن بتوانێت خۆی لە ڕیاڵ مەدرید ڕزگار بکە و بگاتە قۆناغیدا. مۆدریچ ئەڵێ ئێمە پێویستە لەسەردا بەدیقە و تەرکیزەوە یاری بکەین. ڕاهێنەری فلسبۆرگیش دەڵێت ئێمە دەبێت بی لۆ بکەینەوە کارێکی وها بکەین کە لەسەردا گۆڵە تۆمار بکەین. بەڵام تۆمارکردنی ئەم گۆڵە نازانم بە چ شێوازەکە چۆنە ئایا بی لەو دەکاتە بلانک هێرش بە هێرشبردن یاریەکە پێ دوای خۆت نا. لەوانەیە کاک بێسون لەوانەیە پلانی ڕاهێنەری با بڵێن ڕاهێنەری فلسبۆ بە دووری ئەوە نەزانین کە ئیمشەو با بڵێن هەچوو خۆیان دەڵێن کە یارێکی ئینتیحاری و مێژوویە بۆ خۆیان دەنووسەوە بیلۆ بکەنەوە کە تەنها چەکێکە لە باشترین چەکێک بۆی بەرامبەرەکە گۆڵ لە تۆمار دەکا پلانی هێرشبردنە لەوانەیە 90 دەقیقە یاریکردن بە پلانی هێرشبردن لە ناو سانتیاگۆ بێرنابێدا کارێکی ئاسان نەبێت بە دووری مەزانە کە ڕاهێنەری فلسبۆ ئیمشەو بیلی لەوە کرد بێتەوە کە بە جەهێرش بێت یاخود هەرچۆن بێت لە ڕێی ئەو یاریزانانە خێرایی کە هەیەتی بە تایبەتی دراکسلەر و شولەک ئامانە یاریزانەکەن دەتوانن لە هەست کاتێک دابێت کە با بڵێن جیاوازی دروست بکەن کە دەتوانن کە یاریزانانی هەڵی بەرگی تێپەڕێنن بەدڵنیاییەوە یاریزانی گۆڵکردن و لە یانی گەورە یاریان یاریزانی گەورە یاری دەکەن بەدڵنیاییەوە ڕاهێنەری فلسبۆریش دەبێت بی لەو پلانە کردبێتەوە کە یاریکردن 90 دەقیقا بەڕێوە ناچێت و بەگەریێت و پارکینگ بەس بکەیت و بەرگری بکەیت لە بەرامبەر ڕۆنالدۆ پێم وابێ قرسە بتوانینەوە دەقیقا بەدڵنیاییەوە لە هەما کاتیشدا زیدان لە پێش یارەکەی ئەوەی ڕاگەیان دەبووکە وتبی تەنها من تەمەنایەوە دەکەم کە یاریزانەکانم لە ڕۆژی خۆیان دەبن واتە لەوە دەترسێت کە یاریزانەکان لە ژێر پاڵەپەسوو دەروونێکی خراپ دەبن نەتوانن کە ئەو ئاستەی کە ڕاهێنەر مەتوڵوب داوای کردووە لەیان جێبەجێ بکەن. منم کۆتا پرسیارم کەم مامۆسا بەڕای تۆ بۆ چوونی تۆ
هل دی به نسبه به کامیان کم شوب کنه قناغ داتو و فولسبورگ خود بر ریال مدرید اگر وای که یما چاورام کین لقناغ پیش کوتی دا خوشتنی یاره کان د ورزی ام سال دا ببینین بابرین لچو سن ورزکان تریش دا کابینین یانه کان بای من خو برشلونه و ریال مدرید پاریس سن ژرمن مانچستر سی هرت کان یانه کی بهزن ببینین متایبتی پاریس سن ژرمن ببین امانه خوشتنی یاره کان دبینین و من اوکو بابرین شرتنیکا قسیه مکه دکین صد لصد وهدا سی بلان پیش بینی و دکم تو مار کردنی دو گل بودن ریال مدرید کاری که قرص نبود. بله. پدر داشت نیب خوناکی داد تو تعداد زیاد. بابلین زیادتر شانسیم بیان ریال مدرید باشه که زیادتر. پدرم شو روداری گوری چampions لیگ. ام شو نگیری کتای. چند یاری که به هزمان هست بدال نیایو بته باتی لقوناکی داد تو که بیاستن زمین بله که امانی داد تو رود داد لیم شیش امانه همه یک پیش نهایی سه. مبز لق سریم مفاجای پیشی دوران نی ریال مدرید و. حسابون کردنی توی سرزمین مبشر نکن با هندرانش با فوتبال که آنور ریال مدرید ارشی هستن. اگر آما بیرد نشه کاغ بسون فوتبال اگر سری مجموع کنیش بکن لب سری ل مجموعی یعنی من سری نتیجه آنها بود گشته ایران و تام یعنی با عصای نگشته ایران. بدال نیا هستند ل خویی ناخوی ولات که دا آسی باش نیا وقت پیوز نیا بلام ل همان کدا ام یعنی بله بدال نیا و آسی کی بس پشش دکن و یاری کی جمعی دکن خوانی تن استری ناو داره بلام ل همان کدا من اول دلم یاری کل نو بیرد نبیاو یه رج برانی تی بران برش گارس بیلو پنزیم رونالدون چهار وانی وکم تو مارکردی دو گل بر ریال مدرید به کاری که او کرد سنگ مادام باز داد دو گل اکی بوی که پرسیاره که یتیش کم چون کاتی زیاد کرد ولی بر جان دیچه بعد اون نیایه و تو مارک یک سان کرد نوی امضا مکه به هموش دوی لدوای و لبر جان دیجانی ریال مدرید ولی زود سپاس با من سپاس برای کریم روزنامه نویسی ورشی سپاس با شیکر نو شوهر کنه دستگان خوش بیو دستان خوش بیو سپاس با توی برز بلای بینرانی برزو خوشویست دوائی ناوبره چی کود اما لگال دیمنکانی یاری نیوان ریال مدرید و فوتبورگ بجتان یالین تابه گیشنو من لا برنامه که انتری استودیو نا پالان کن بخواد نسپیرین کامران بن بخشی کنالی سپورت با سپانسری افتبازاری سلمانی کمپانیای اسه بردوامه.